شوانەی کە ژووکێیە و شەشاڵەکە بەگرەلێە و ڕووکەی نەدەشت و کێساوە وە سەیرانی باغیسێە و ئەسیری بەیاندی داوێ و پەکولەی بەڵ شکاوێ و نەڕەی دەمێ وەڕانێ فەیر بدێنێ لە چاوێ نەڕەی دەمێ وەڕانێ دەست خۆش بێ دەستی تۆش خۆشەمدای تۆ ئێوەی بۆ یەخسەم دەست خۆش بێ زۆر باش چاوەڕێی تۆ بیرم کەوتەوە لە خاک بنەم گۆرانێم و تۆ لەگەڵ گروپی مۆزیکی کورد